چیروکی او سه منداڵی لەسەر بنێشت و کۆلا دەستگیرکران ناخدە هەژێنێت تەمەنی تەنها 11 ساڵ بوو هێندە هەژار بوو لەناو خۆڵدا نایلۆنی کۆ دەکردەوە تا پارە پەیدا بکات ئەو ڕۆژێک حەزی لە بنێشتێک بوو ڕەنگە بیری لای ئەوە نەبوو بێت بنێشتێک تەواوی ژیانی دەشێوێنێت تەنها بنێشتێکی دزی بەڵام دادوەر ئامادە نەبوو تەنانەت بە سزای دارایش ڕازی بێت بەڵێ ئەو منداڵە ڕەحشیرینە 11 ساڵە تەنها لە بەروی حەزی لە بنێشتێک بوو لە سلێمانی خرازیدانەوە لە خێزانێکی فەقیدا لەدایک بووە خێزانەکەی لە شوقەکانی قالاوەدا کە کەس ئامادە نەبوو ژیانی تێدا بکات ئەوان دەژیان دایک و باوکی 11 منداڵیان هەبوو هەموویان لە دوو ژووردا دەژیان هەژاری باڵی بەسەر تەواوی خێزانەکەدا کێشا بوو زۆرینەی خێزانەکە لەسەر خۆڵ و خاشە کۆکردنەوە دەژیان ئەو خێزانە کوڕێکی 11 ساڵیان هەبوو حەزی لە بنێشتێک کرد و بنێشتەکەی دزی ئیتر ئەو لەسەر ئەو کاری چەند ساڵێک بڕیاری زیندانیان بۆ دەرکرد ناز نووری سەرۆکی پێشووی داواکاری گشتی سلێمانی بە دوویانەوە چیرۆکی ئەو منداڵی گێڕایەوە و دەیوت ئەو منداڵیان خستە ژوورێکەوە کە هەموویان لەسەر دەستدرێژی سێکسی و هیرا بوون بۆیە دڵنیا بووم دەستدرێژی سێکسی دەکرێتە سەر دیارە لێرا تەنها ئەوانەی دەگیرێن کە تەنها بۆ خواستی خۆیان شتێکیان دزیوە ئەوە تا وەزیری کاروباری کۆمەڵایەتی خۆی دەڵێت منداڵێک لە هەولێر تەنها لەسەر دزینی دوو کۆتر چەندین ساڵە لە زیندانە هەر هێندەش نا منداڵێک دیارە زۆر حەزی لە کۆلایەکی 500 دیناری بووە تەنها لەبەر ئەوەی نەیتوانیەوە پارەکەی بدات ئەو کۆلایەی دزیوە و خواردوێتەوە ئێستا لە زینداندایە و بەس خوای گەورەش دەزانێت لە زیندان فێری چیتر دەبێت و چی لێ بەسەر بێت دزە گەورەکانیش بۆ خۆیان لە دەرەوە دەسوڕێنەوە